سلاوی خوای گەورەتان لە بێفێر خوازانی عزیز لە بابەتی ئەدەبی کوردیدا لە بەشی ئەدەب لەوانەیە یەکەمدا باز لە ڕێڕەوی شەعری کوردی لە ماوەی نێوان ساڵانی 1939 بۆ 1991 زاری دەکەین. پرسیار: ڕێڕەوی شەعری کوردی لە ماوەی نێوان ساڵانی 1939 بۆ 1991 بۆ چەند قۆناغ و بەپێی چی دابەش دەکرێت؟ وەڵام ڕێڕەوی شەعری کوردی بەپێی ڕووداوە ڕامیاری و ڕووناکبیریەکانی ناو کۆمەڵگای کوردی دابەش دەکرێت بۆ سێ قۆناغی شەعری جیاواز کە ئەمانەن: یەکەم، قۆناغی یەکەم ماوەی نێوان ساڵانی 1939 بۆ 1958 دەگرێتەوە. قۆناغی دووەم ماوەی نێوان ساڵانی 1958 بۆ 1970 زاینی دەگرێتەوە. قۆناغی سێیەم ماوەی نێوان ساڵانی 1970 بۆ 1991 زاینی دەگرێتەوە. قۆناغی یەکەم قۆناغی ماوەی نێوان ساڵانی 1939 بۆ 1958 زاینی. شەعری کوردی لە قۆناغی پێشوودا هەنگاوی گەورە و کاریگەری نابوو بۆ هێنانەدی گۆڕانی گرنگ و نوێ لە ڕۆسار و ناوەڕۆکی دەقی شەعریدا. بەشی زۆری ئەو ڕەوتەنوێی لە شەعری ساڵانی 1939 بۆ 1958 زاینی درێژە پێدەری هەمان ڕەوتی گۆڕانکاری قۆناغەکانی نوێکردنەوەی پێشووترە، چونکە لەم قۆناغەدا ئەوەی ئاشکرا بێت ناکرێت بە شێوەیەکی بنەڕەتی هێڵی بۆ کێشراو دیاری جیاکەرەوەی لە نێوان ئەم قۆناغە و قۆناغی پێشووتردا لە بواری شەعردا دیاری بکەین. پرسیار: شەعری زیندوو چییە؟ لە کام قۆناغ سەری هەڵداوە؟ وەڵام شەعری زیندوو ئەوەیە کە گوزارش لە کاتی لەدایک بوون و هەڵگری سیما و تایبەتمەندی قۆناغی نووسینی دەقەکە بکات. هەر بۆیە ئەم جۆرە شەعرە لەم قۆناغەدا سەری هەڵداوە. پرسیار: ئەو هۆکارانەی کە جێگە و شوێنەواریان بەسەر شەعری کوردی ئەم قۆناغەدا جێشوە کامانن؟ وەڵام ساتەوەختی پەژارە و جەنگی سیاسی، کاتی جەنگی دووەمی جیهانی و خۆپیشاندانەکانی کۆمەڵانی خەڵک لە عێراق و بەگشتی و کوردستان بەتایبەتی. پرسیار: ئایا لە قۆناغی 1939 بۆ 1991 زاینی هەمان دەنگی شاعیرانی پێشوو دەبیسترێ؟ وەڵام بڵێ. لە پاڵ پەیدابوونی هەندێک دەنگی تازە دەنگی هەمان ئەو شاعیرانە دەبیستین کە لە قۆناغەکانی پێشوودا دەنگی ڕەسەنی شەعری کوردی بوون، بەڵام هەندێک گۆڕانکاریان بەسەر دەبە شەعرەکانیاندا هێناوە. قۆناغی یەکەم باز لە قۆناغی یەکەم دەکەین لە ماوەی نێوان ساڵانی 1939 بۆ 1958، واتە لە ڕووی ناوەڕۆکەوە. بزانین لە ڕووی ناوەڕۆکەوە ئەم قۆناغە چ پەیامێکی هەڵگرتبوو. گۆڕانکاری گرنگ لە بواری شەعری کوردیدا لەم قۆناغە لە ڕووی ناوەڕۆکەوە بوو. شاعیرانی کورد لە ڕووی ناوەڕۆکەوە ماوەی نێوان ساڵانی 1939 بۆ 1958 ڕوویان لە کێشەی ڕامیاری و نەتەواتی و چینایەتی کردووە. هەروەها بایەغیان بە ئاشتی و هاوخەباتی و مرۆڤدۆستی داوە و شەعر بۆ بەهۆکارێک بۆ هۆشیارکردنەوەی میللەت لە پێناو بەدەسهێنانی مافەکانیدا. پرسیار: کام لایەن پانتایی دەقە شاعرەکانی ساڵانی 1939 بۆ 1958 زاینی داگیر کردووە؟ ڕوونی بکەوە بە نمونەی شەعریەوە. وەڵام ئاگەریمە بیکەین لە خاڵبەندی خۆشەویستان ئەو ماوەیە لە ڕووی ناوەڕۆکەوە کۆمەڵێک بابە لە خۆگرتو یەک لەوانەیە یەکەم لە ڕووی نەتەواتی و نیشتیمە پەروەریەوە بەهۆی سەرهەڵدانی ئەم ڕووداوە ڕامیارە گرینگانەی بەسەر کوردستان و ناوچەکەدا هاتن، هەستی کوردایەتی لە لای گەلی کورد ئاراستەیەکی دیکەی وەرگرت لە شاری کوردیدا، چونکە غەباتە ڕامیارییەکەی بەو سەردەما چووە ناو دەقە شاعریەکان. بەمەش ناوەڕۆکی شەعری کوردی زیاتر ڕووی لە شەعری نەتەواتی و نیشتیمانپەروەری و ڕامیاری کرد. پرسیار: شەعری کوردی قۆناغی یەکەم لە ڕووی نەتەواتی و نیشتیمانپەروەری بووە هۆکارێک بۆ چی؟ وەڵام بۆ دوو هۆکار. خاڵیەک، شەعر بووە هۆکارێک بۆ هۆشیارکردنەوەی میللەت لە پێناو بەدەستهێنانی مافەکانیدا. دوو، شەعری ئەم قۆناغە بە تەواوی گوزارشتی لە خواست و هیوای میللەتی کورد کردووە. پرسیار: دیارترین شاعیرانی قۆناغی 1939 بۆ 1958 کێون؟ وەڵام دیارترین شاعیران زێوەر، پیرەمێر، بێکەس، شێخ نووری شێخ ساڵح، دڵدار، هەژار، هێمن، قا
قانع گۆران، هەردی، جگەرخوێن، کامەران موکری، دیلان و عینها با. ئەو شاعیرانەی لەناو کۆری غەباتی ڕامیاری ئەو ساڵەدا هاتە ناو جیهانی شاعری کوردی و بریتی بوون لە کامانە، بریتی بوون لە هەردی، کامەران موکری، دیلان، عینها با، جگەرخوێن، هێمن، هەژار. نمونەی شعری، ئەگەر باز لە نمونەی شعری نەتەوەی بکەین، هێمن بە شێوەیەکی ڕاستەوخۆ دەرخەری ئەو ڕاستەیە کە هەست و نەستی کورداتی بە تەواوەتی شعری کوردی قۆناغی یەکەمی داگیر کردووە کاتێک کە دەڵێت: گەرچی تووشی ڕەنجەڕۆیی و حەسرەت و دەردەما من، قەت لە دەست ئەبجەرخە سپڵە نابەزم مەردەما من. عاشقی چاوی کە ژاڵ و گەردەنی پڕخاڵ نیم، عاشقی کێو تەلان و بەندەن و بەردەما من. هەروەها نمونەی شعرێکی ترمان هەیە، ئەویش جگەرخوێنە. جگەرخوێنیش لە چوارچێوەی بابەتی نیشیمان پەروەریدا دێتە گۆڕەپانەکە و هەستی کوردانی خۆی بۆ سەربخۆیی و هەڵکردنی ئاڵای کوردستان دەردەبڕێت و دەڵێت: ئاڵا من ڕەنگین پیرۆزی خۆش، تا هەڵدەگرم دەچم بمەش. تۆ لەسەر میلێن خورتێن جان، دنافتەدا یەک ڕۆژە گەش. ئاڵا سێ ڕەنگ تو، بە ناو و دەنگی تو، نیشانە جەنگی تو، ئەی خورتێن کوردان سەڵاوی لێ بکە. پرسیار: ئایا شاعیرانی کورد تەنیا شاعریان بۆ خەباتی گەلی کورد نووسیوە؟ وەڵام بێگومان نەخێر، شاعیرانی کورد شاعریان بۆ خەبات و تێکۆشانی گەلانی دیکەش لە پێناوسەر بە خۆیدا نووسیوە. هەوڵیان داوە لەڕێی ئەو شاعرانەوە پەیامی غەباتی هاوبەشی گەلانی چەوساوە و ژێردەستە لە پێناو سەربەرزی و ڕزگاربوون لە کۆتی ژێردەستەی پیشان بدەن. پرسیارێکی تر: شاعری کوردی چه پەیامێکی هەڵگرت؟ شعری کوردی پەیامی مرۆڤایەتی هەڵگرت. هەرگیز بیری ڕەگەزپەرستی بۆ میلەتی خۆی نەبووە، بەڵکو شعری کوردی کانیاوی بیری ئازادی خوازی گەلانی دیکەی جیهانیش بووە. دووەم بابەت لە بابەتی ناوەڕۆکدا باس لە سروج دەکەین. باسکردنی سروج لای شاعیران بزانین چۆن بووە؟ پرسیار: مەبەستی شاعیرانی 1939 بۆ 1958 چی بوو کە وەسفی سروشتی کوردستانیان کردووە؟ دەربارەی سروش خۆشەویستان لە شعری ئەم قۆناغەدا ئەم وەسفە ڕووتەی لە شعری کلاسیکی دابوونی هەبوو هاتەدەن. لێرەدا هەستی ڕۆڵەکانی کورد یان جوڵاندووە و لە پێناو دروستکردنی هەستی خۆشەویستی بۆ کوردستان لە ناخیاندا تا وڵاتەکەیان زیاتر خۆش بوێت. دیلان دیمەنی سروشتی کوردستان کاری تێدەکات و لە شعری بەهاردا دەڵێت: بەهار، وا بەهار، بەهار، وا بەهار، دیسان تارایە پۆشی، گوڵاڵە پیاڵەی خوێنی نەنۆشی. نێرگز ئەندام شۆ ڕەنگی زێڕینی، وەنەوشە و کوڕۆژ پەڕی چینچینی. کە لێرەدا وەسفی دیمەنی بەهارمان بۆ دەکا کە چۆن دێت دنیادا دەپۆشێت لە سەوزای جوانی گوڵاڵە و نێرگز و وەنەوشە و کوڕنش کەسەنی جۆرە گوڵن کە بەریەکە و بە شێواز و جوانی خۆی دەردەخەن. سێم بابەت خۆشەویستان لە ڕووی ناوەڕۆکەوە باسکردنی هافرەتە. پرسیار: شاعیرانی ساڵانی 1939 بۆ 1958 لە چەند لاوە گوزارشیان لە هافرەت کردووە؟ وەڵام یەکەم کێشەکانی ژن، واتە لەلایەنی کێشەکانی ژنەوە. باسکردنی ژن تەنها لە چوارچێوەی جوانی ڕوخساریدا نەماوەتەوە، بەڵکو لا لە کێشەکانی کراوەتەوە. شاعیران وا باسی ژنیان کردووە کە ژن وەکو پیاو مرۆڤە، وەکو پیاویش ئەرک و مافی هەیە و دەبێت بەشدار بێت لە کۆڕی سیاسی تێکۆشاندا. دەبێت ژنی کورد لە کۆتی دیلی و دواکەوتی و هەموو ئەو دابونەریتان ڕزگاری بێت کە دەرفەتی بەشداربوون لە بوارەکانی ژیاندا بۆشتان لاواز دەکەن ڕوویان نەهێڵن. بێگومان خۆشەویستان لە کۆندا کێشەی زۆر بۆ ژن دروستکراوە، هەتا وانزدان نابێت ژن بخوێنێت کۆمەڵێک کۆتوبەندی پێوە بەستراوەتەوە، کۆمەڵێک بابەتی کۆمەڵایەتی کە دواتەش باسی دەکەین. کە لێرەدا تەنها وە شاعیران لێرەدا باسی و جوانی ڕوخساریان نەکردووە، بەڵکو لا لە کێشەکانیان کردوەوە و دیفاعیان لەکردووە. لێرەدا فاق بێکەس یەکێک لەو شاعیرانەی کە باش ئەو دیمەنە دواکەوتووی ناو کۆمەڵگا بەرزستە دەکات و دەیبینێت و دەڵێت: مەڵێ من کچم تۆش وەکو منی، موحتاجی عیلم و فەن و خوێندنی، مەجبووری ئیش و خزمەتکردنی، هەستە تێکۆشە تا خوێنت گەرمە،
سرپوش فريدا سواد شرما. دوام بابا لباس کردنی افراد باسی خوشویستی جوانی جن امساشنا آوه تکرنی جن لگل که شرام یارکان ده بو هوی اوی که رنگ دهنوی جن لشعری کردی قناقه کده وکو خوشویز برتستک ببیتوا هر بوی ده توانین که دیاتری شعری ام قناقه ده بواری شعری خوشویستی بو جن احمد هر دیا که دلید گرچی دلداری لخاچی امده افسانه هر بطنیا با کری خواهن تلار و عانه اما دلی من لو دلشیتانه یا نکم کجراوی او چاوانه بی اوی هشک بره که آتا لیر دا تکل یکیا دتوانیم بلین گرسی دلداری لخاشی ام افسانه هر بطنیا با کری خواهن تلار و عانه دلی یا نکم اما یا نکم دلی من لو دلشیتانه بی اوی هیچ شک بره کشراوی او چاوانه وقتا ام شعرم ام شوازه بلام حالا یک روی دهوا گوه لیرده چوارم بابا لباس کردنی کش کمالات یکن ده برسیار دیارترین کش کمالاتی لماوی سالانی 1930 بو 1958 چی بوا شعران شعرکانیان احوته چی کردوا پاپشتی چچین یک بون و نمونه هندره ها چیه بلان بریتی بوا لدیارده کشی چیناتی که شعران لم قناغه دا زیرکانه و شعرانه آوته ان کردوا و با کشی رامیاری ملتکانه دیاریشا که سرزم دقا شعریکانی ام قناغه پاپشتی چینی سوساوا بون دجی زورداری وستانتا و بردوام هاوری جوتیارو کرکاری زحمت کش بون لم بارو قانع لشعری قلاصوی دشمن دادالید با همو جوتیارو پالو رنز بران یک گرن تا دبنه هزو پشتیوان حل گرن یک سر دروشمی هاو بشی به زیوازی لسر رمزو نیشان که لیره دا امر دقیقه که بشگیدی کشه جوتیارانو چینی سو ساوه دکت که داوی یک تینیان لیدکه همو یک دنگ بن که دنگ بن به دروشمی تابتی همو کنه یک دروشمی هاو بش بای اوی لسر شخصی خوان بجوه بین عزیزانه پخته ام باسا دتوانی بلین ری روی شعری کردی قناقی یکم ماوی نیوان سالانی 1939 و 1958 دکریتوا ناوروکی شعری ام قناقا بواریکانی نتواتی وصفی سروشت جوانی افراد و کشکانی لگل کشک و ملاتکانی گردوتوا رخصار و تکنیکی شعری ام قناقا للاین چن هول دهین چن هول که تا کسی ده میدره لوانه دیلان که امر هم مکرین قدری جان حتا دوهی هر لم قناقه ده زمانی شعری برو کردی بطی هنگه هاوینه شعران سودیان لفولکلوری کردی برگرتوه گوران کاری چی گرینگ لم قناقه ده زیادر روی لروی ناروکو وقتا هم قناقه زیادر لروی ناروکو گرینگی پیدره هر وحا با یکم زارش بو که سروهود سریال ده سرکوتو بن توانیشی دیگه خواتان. Dobra.